وەڵا کوڕەکەم لەو مەکتەبە دانێم چونکە شەهادە و پلەو پایەی بەرزترە بابە لەوێ فەلسەفەی تێگەیەنن کە خەڵاسە بێ ئەبێ بە مولحید ئەخە مستقبل مستقبل الدین رأس الأمر ئابینی وەزارەتی بێتەربیەت و ناڕۆشنبیرە کوردەکە چی چی ویستوە چ پلانێکی هەیە ناوی محەممەد هات بڵێن صلى الله عليه وسلم بڵێن صلی اللە علیە وسلم با وەزارەتی ئەوقاف و ناڕۆشنبیرە ملحیدە کوردیەکە ناڕەحەت بێ لە هەموو ئەوروپا واڵێن صلی اللە علیه وسلم قل موتوا بغیظکم کەسێک خوا پێی بڵێ إن شانئک هو الأبتر یا محمد نا نا نەیاران و ناحەزانی تۆ ڕووڕەش و ڕیسوا ئەبن حتا ڕۆژی قیامەت بەڵکو ناوی تۆ هەر ئەمێنێ لە کاتێکا پێی وتوە خوا لەو کاتەی لە مەککە شوێن نیە پێغەمبەر خۆی تێ حەشار نەدەرگە ئەسحابی پێغەمبەر ترس و لەرزی لە دوایە بە هەموو کوفرە بە دوایە گەڕێن شوێن نیە خۆی تێ حەشار دە ئەوجا هەموو کوفر زەلیل بوو ناوی نەما ناوی محەممەد 24 سەعات لەو عالەمە ناکوژێتەوە تۆ ئەتەوێ بە دوو سێ چەتە و مەتە ناوی محەممەد بکوژێنیتەوە ناوی محەممەد لە وەزارەت لە مەکتەبە ئاگر هات نەڵێ صلی الله عليه وسلم ناوی قورئان نەڵێ پیرۆز ئەی بڵێم ئینجیلی پیرۆز ئەی بڵێم کتابا ڕەشا پیرۆز ئەی بڵێم ئاڤێستەی پیرۆز ئەمانە بەڵێ ئەمە مافی کەمە نەتەوێ بابە وەکو کەمە نەتەوەیەک قبولم کە لە کوردستان سەتان ئەوە توهشتی کورد نییە من وەکو کەمە نەتەوەیەک قبولم بکە کە ناوی پێغەمبەرەکەم هات نەیگڕێ با بڵێ محەممەد ڕەسوڵ الله صلی الله عليه وسلم بیرت دێ کە گۆتم مەجموعە مولحیدێکن زیمامی ئوموری ئەو مللەتیان گرتۆتە دەست؟ زانی ئەو مولحیدە بە قسەی کێ بڕیاری دەرکرد؟ ئۆ پیرۆزت بێ ئەوەی چەکت بۆ هەڵگرت، ئۆ پیرۆزت بێ ئەوەی کە لەناو دڵی خۆت ئەوانەت هەڵگرتووە. یحشر المرء مع من احب، لەگەڵ کێ دای کێت خۆشەوێ لەگەڵ ئەو حەشر دەکرێی. واللە ڕۆژێک قامت بە مولحید هەڵەستیتەوە، واللە دیفاعی لێ بکەی بێ کوشش. کورە کاکە گیان ئەمە ئەمە و سەرۆک و سەرکردە و مەسئول و وەزیر و گزیر ئاگای لە پیاو هەیە قرار دەرکا کوا مەوقیفیان ناوی محمد بێ الله فەرمێ إن الله وملائكته يصلون على النبي خوا بە گەورەی خۆی سەڵاوات لە پێغەمبەرەدا مەلایکەتەکانی خوا یا أيها الذين آمنوا هۆ بڕوادارینە ئەو ئەزانێ کە ئەڵێ سەڵاوات لە محمد نەدەی یعنی چی؟ یعنی ئێمە باوەڕمان بە محمد نییە بۆیە سەڵاوات لێ نادەین. ئەو منداڵەی تۆ کە ئەیهێنی بۆیە شەهادەت بۆ بێنێ لەوێ وای پەروەرداکە محمد پێغەمبەری خوا نییە باوەڕ بە محمد نەبێ سەڵاوات بۆ لێ دەی محمد عەرەبێکی پێپەتی 1400 ساڵ هاتووە دژی ملەتی کورد بووە کورە بڕۆ خۆفرۆش بڕۆ خۆفرۆش ئەوە بەرهەمی تۆ هەمووی کوردە لێرە دەربەدەر و ئاوارە بووە غازی چی و نەوتی چی وڵاتی چی تەشقڵە بۆ بە دینەکە مەفرۆشی بەڵام ئۆباڵ وەملی ئەو دەست بە دەستێک کە چەکی بۆ هەڵگرتووە ئۆباڵ بەملی ئەو مسلمانەی کە خۆی بە ئومەتی محەممەد دەزانێ والله وبالله وتلا محەممەد حاشات لێکە ڕۆژە قیامەت والله محەممەد بەری ئەبێت چۆن قبوڵەکەی تۆ مسلمانی کوردی کاکە گیان لێرە تۆ لە ئەوروپای ئەوە بەرامبەر بە تۆ کرێ ئەوە بەرامبەر بە تۆ کرێ نا واللە نا واللە بەڵام با کەلامی من بێ بە قیامی حجە بە سەرتان لە قیامەتە بۆ کوێ ئەڕۆن كل من عليها فان چل پەنجا ساڵی کەسمان نەماوین نە من ماوەم نە وزیر ماوە نە گزیر ماوە نە ئەوەی چەکت بۆ هەڵگرتووە ماوی هەمووی عند الله تجتمع الخصوم لای خوا کۆکرێنەوە ئەزانم باوەڕت بەو خوایە نییە کە من باوەڕم پێی هەیە دوو سێ مولحید لێرە لێ کۆبنەوە مەعبەدێکی بۆ کەیتەوە ئەمانە دینێکی تازەنە کورە بڕە دامە خۆ لە گوێی گا خەڵک نەخەوتە ئەمانە ئەسڵا مسلمان نەبوون مولحید بوونە پەرە بە مولحیدە کە دەی گاڵتە بە پێغەمبەرەکەمە کەی بۆ منێ سەڵات لە پێغەمبەرەکەم بدەم تۆی مسلمانیش خوا پێمان ئەڵێ ئیبراهیم وا بووە ئەو کوڕی کە تۆ نریە وەزارەتی ڕۆشنبیری و تەربیە لەوێوە شەهادە و دەزگا بێنێتەوە پلە و پایە وەرگرێ ها شەهادە بێنێت و خوا پێمان ئەڵێ ئیبراهیم ئاوا لە کوڕەکە ئەکا ئەو کوڕەش کوڕی ئەو ئیبراهیمەیە ئەڵێ باوکە ئەو ئەمرەی پێت کراوە جێبەجێ کە سەرم ببڕە ئەو چەقۆ ئیشی چەقۆ بڕینە خوا حکم لە چەقۆ ئەستێنێ ئەو چەقۆی ئەوەندە تیژە بەر لەکا سەری ئیبراهیم نابڕێ ئەی کێشێ بە مەلیا نایبڕێ ئاگر سوتێنەرە ئیبڕاهیمیان فڕێدا ناوێ سیفەتی سوتانی لێ ئەستان نەی سوتان بەحر خرکێنەرە موسا کەوتە ناوێ قورتاری کرد خوا ئەگەر شتێکی بێ ئەیکا هیچ شتێک لەو کەونە بێ ئیرادەی خوا ڕوونادا ئەی ئەو بێ ڕێزیانە خوایە بۆ ڕێگا دەی بۆی بێ بە قیامی حجە بەسەر من و تۆی دەست بەدەست نوێژ کە بەرگری لە تاغوتێکەکەین لە مەجموعە مولحیدێکی ترسەنۆکی جەبانی بێغیرەتەکەین مولحیدن بەڵام نایانەوێ بڵێ مولحیدین نایانەوێ بڵێ محەممەدەکەتان عەڕەبە پێپەتیەکەتان نایانەوێ بۆ؟ تا دوو داماوی وەکو من و تۆ ببن لە جەبهەکانا لە مەسڵەحەتی بەرژەوەندی نێودەوڵەتیدا بە کوشتمان بدەن دوسێ داکی ترش جەرگی بسووتێ بە ناوی کوردایەتی دڕۆ و دڵەسە دڕۆ و دڵەسە زۆر ناڕەحەتین زۆر ناڕەحەتین لە وڵاتێک کە وڵاتی ئێمە بێ غازمان نەما نەفتمان نەما عەردمان نەما بەردمان نەما ئاوارە بووین ئەوجا لەوێ ئەوەی کە ماویش ئەتەوێ کافر کەی واللە ئاگاتان لەو منداڵە نەبێ هەمووی کافرە بن نەیان نێرن بۆ ئەو مەکتەبانە نادیش بۆ مەکتەب با کولیە طب بێنێ خۆن تەعین ناکرێت تاوەکو بە دە پەنجە مۆر نەکە بۆ ئەو تاغوتانە نەبێ بە کۆیلەی ئەوان بۆ کوڕت وا لێ ئەکەی ئەوە ئیبراهیم چی لە کوڕەکەی کردووە وا بە وا وا نەبی خوا لێت وەرناگرێ وا نەبێ خوا لێت قبوڵ ناکا.